دریس کۆت یاریەک لەگەڵ مۆدە ئەم پێشەنگایە کە لە گەورەترین هۆڵی پێشەنگای بوندس کونست هالەی شاری بۆ نمایش دەکرێت پێشەنگایەک کە تیشک دەخاتە سەر پرسە جیاوازەکانی مۆدە لە جیهاندا و وەک ئاوێنی کۆمەڵگە و تاک Genau, das ist die Frage. Was für Dresscodes gibt es? Persiara ka awe che Dresscode ek he. Ay Dresscode he. Am Persiara na lam peshanga da da kren. Peshanga kaman besar 12 berda da bashkirdwa. Wala mi o Persiara na da da tawa ay ya saur sa جلوبەرگ he. Wabsan hamu takek da twani wala mi o Persiara da tawa. Kate da chim bo sarkar jli taybad la berda kein. Kawata Dresscode ek he qsayla sar na krawa. Balam jeba jeda krewata la rage جلوبەرگ kan manawa. Kasati khoman nishan da dein. Ausstellung, was wir eben mit den über 100 Exponaten. لەم پێشەنگایە نزیکی سەد جۆرج لوبەرگی دیزاینەرە ناسراوەکانی جیهان و وێنەی فۆتۆگرافەرە ناسراوەکان نیشان دەدرێت ئەم پێشەنگایە بە هەمە ئاهەنگی لە نێوان ئینستیتیوتی کیۆتۆ کۆستیوم لە ژاپۆن و هەروەها مۆزەخانەی مۆدێرن ئارت لە نیویۆرک بەرهەمهێنراوە و لە ژاپۆن نمایش کراوە یەکەم جار ئەم پێشەنگایە لە ئەوروپا نیشان دەدرێت Die Kostüme, die wir sehen, wir haben ca. 100 Exponate, 100 Ausstellungen. Lehren Sie, dass Sie die Lübergi Giawas, die Kati Giawas da binnen. Lassen Sie uns da, Tauku ist da. Von Munen nau dar trin, Kati Chanel ist sali 1920, Kazor Nasrawa. بەڵام تاوکو مۆدەی ئەمڕۆ لێرە بەدی دەکرێت هەموو ئەم جلوبەرگانەمان لە ئینستیتیوتی کیۆتۆ کۆستوم وەرگرتووە هەمووی نوێنەرایەتی دەیان سەردەمی مۆدە دەکەن دیزاینە ناودارەکانی وەک شانێل و ئارمەنی هەروەها هەندێک دیزاینەری دیکەش کە زۆر ناسراو نین لێرە کۆڵەکشنەکانی خۆیان نیشان دەدەن لەم پێشەنگایەدا میوانەکان دەتوانن پەیوەندی نێوان مۆدە و کەسایەتی خۆیان ببیننەوە لە ڕێگەی هەندێ چالاکیەوە دەتوانن بزانن ئایا ئەو جۆرە کراسە بۆ ئەوان دەبێت مۆدە بۆ من زۆر سەرنجڕاکێشە چونکە دەتوانی خۆت گۆڕانکاری تێدا بکەیت مۆدە بۆ هەر کەسێک مانایەکی دیکەی هەیە کەم کەس دەتوانێت پێیدا تێپەڕێت و گرنگی پێنەدات ئەو کەسانەی دەڵێن مۆدە گرنگ نییە بە چالاکی دژە مۆدە خۆیان بە مۆدە دەبەستنەوە لەم پێشەنگەیەدا پەیوەندی نێوان جلوبەرگ و هونەر زۆر بەباشی پیشان دەدرێت جگە لە وێنەکان جلوبەرگی ئاسایش دانراون لە ژیانی ڕۆژانەدا جلوبەرگ بەسەر چەند بەشێکدا پۆلێن کراوە وەکو سەربازی پۆلیس قوتابخانە و زانکۆ بەڵام لێرەدا مارکەکان گرنگن لۆگۆکانیان سەرنجی مرۆڤ ڕادەکێشن چەند مانگێکە بەهۆی کۆرۆناوە نەمان دەتوانی بۆ هیچ شوێنێک بڕۆین کاتێک تەلەڤیزیۆنم بینی ئەم پیشانگایە کراوەتەوە یەکسەر لە کۆڵنەوە سواری شەمەندەفەر بووم و هاتم بۆ ئێرە زۆر سەنجڕاکێش ئامادەکرابوو لەم پیشانگایەدا زۆر بە جوانی باسی سەرهەڵدانی مێژووی مۆدە دەکرێت چۆن گەشەی کردووە پەیوەندی نێوان مۆدە هونەر چۆنە جلوبەرگی ڕۆژانە و یونیفۆرم و هەروەها ئەو ئامێرانە کە دانراون کە خۆت وێنەی خۆت دەگریت بەڕاستی زۆر سەنجڕاکێش بوو مێژووی جلپۆشین لەگەڵ مێژووی مرۆڤایەتی دەست پێدەکات لە سەدەی چواردەوە لە ئەڵمانیا چۆنێتی جلوبەرگ پۆشین بەشێک بۆ لە یاسا لە ڕێگای یاساوە دەستنیشانیان کردووە کێ دەبێت چ جۆرە پۆشاکێک لەبەر بکات کەسایەتی ناسراوەکان دەبوایە ئاوریشم و جلوبەرگ و ملوانکە گرانبەهاکان بپۆشن کەسانی ئاسایش جلوبەرگی ئاسایی لە دوای شۆڕشی فەڕەنسییەوە ئەو یاسایان نەما مۆدە لە وڵاتانی ڕۆژئاوا بووە بە پرسێکی کەسایەتی تاک کە هەندێک بەبێ دابوونەریکی کۆمەڵگە دەیپۆشێت و هەندێکیش ستایلی خۆی دەدۆزێتەوە بێ ئەوەی پابەند ببن بە دابوونەریتەوە هەندێکیشیان لە ڕێگەی جلوبەرگەکانیانەوە پەیامێکیان هەیە دەیگێنن لە کۆتاییدا دەگوترێت زۆرجار هەڵسەنگاندنی مرۆڤەکان لە ڕێگەی جلوبەرگیانەوە دەکرێت ئەڵمانیەکان دەڵێن جلوبەرگ کەسایەتی مرۆڤ دروست دەکات ئەو پۆشاکەی دەیپۆشین گرنگترین سیگناڵی کۆمەڵایەتیە کە مرۆڤ لە ڕێگەی و نیشانی چواردەوەرەکەی دەدات بە پۆشین جلوبەرگەکانمان نیشانی دەدەین ئێمە کەین چۆن هەڵسوکەوت دەکەین و دەمانەوێت چی بە چواردەوەرەکەمان بڵێین ئەوەی دەیپۆشین کەسایەتیمان و هەست و بیر و بچومان نیشان دەدات لە هەمان کاتە ئەوەی دەیپۆشین دەتوانێت کۆدێکی سیاسی و کۆمەڵایەتی و کولتوریشی لە پشت بێت ئەڵەشاڵی رووداو ئەڵمانیا